سەنتەری ئاڵا لە هەولێر مەراسیمی ناساندن و بڵاوکردنەوەی کتێبی جاران دەیانگوت ڕێکخست کە لە نووسین نووسەر جەمال گردەسۆرییە. لە لێدوانێکدا بۆ کوردسات مەگەزین جەمال گردەسۆری نووسەری کتێب باسی لە ناوەڕۆکی کتێبەکە کرد و وتی ئەم کتێبە چەندین بابەت و توێژینەوەی و هەروەها وتە و بەسەرهاتی جارانی لەخۆ گرتووە. ئەم کتێبە کە ئەمڕۆ خوێندنەوەم بۆ کرا 58مین کتێبی چاپکراومە بە ناوی جاران دەیانگوت کە کۆمەڵێک لەسەر ژیانی کوردەواری جاران بە تایبەت بیر و باوەڕە هەندێکیان کە لە کوردەواری خۆمان دێن بیر و باوەڕە پڕوپوچەکان مەبەستن کە ئەوانەی کە جێگای سی ئەوە نییە کە باوەڕیان پێ بۆ بە هەڵەدا بەشێکی تریشی لەسەر ئەوەی جاران مەبەستم کە جاران چۆن بوو جاران زۆر نمونەمان هەیە ئەگەر بە ئەوەی بکەن کە کاتێ یەکێک بە نمونە وەکو بە شوبهاندن باس دەکراوە دەیانگو فلان کەس دەرێ شێرە مەبەستەکەی ئەوە بوو یان دەرێ ڕیویە مەبەست ئەوە یان جاران کە یەکێک پێڵاوی دەکەتە سەر یەکتری دەیگوت ئەوە دیارە سەفەر لەبەرە. ئەوجا هەندێکی تر وەکو ئیشارەتم پێدا لە کۆڕەکەدا بەڕاستی هیوادارین کە ئەم لایەنانە فەرامۆش نەکرێ و بە بەردەوام لە کۆ بکرێتەوە لەبەر ئەوەی کە دەتوانین برێن زیاتر لێکۆڵینەوە لەسەر بوارەکان بکەین ژیانی کوردەواری ئەو کاتمان زیاتر بۆ ڕوون دەبێتەوە و هەروەها زۆر لایەنەکانی تر هەمووی دەتوانین برێن پەندی لێ وەردەگرین پەند ئامێزە لە بۆ ژیانی ڕۆژانەی خۆمان و لە بۆ بەرەو پێشچوونی خۆمان لە بوارەکانی ژیاندا کە بتوانین کە برێن بتوانین هەموو لایەکمان یەکرێزی خۆشەویستی و ئەوەی دروست بکەین لە نێو خێزان و تاکو و کۆمەڵ و تاوەکو میللەتیشمان.